تومبیلی اوروپی و بێ سەرەتا تەواو بوو لە دوای جژن بڕیارەکە دەچێتە بواری جێبەجێکردنەوە. بڕیارەکە ئۆتۆمبیلانە دەگرێتەوە کە مۆدێلیان لە سەرووی 2000ەوە بێت و ئۆتۆمبیلە ئەوروپیەکانیش دەبێت پێشێکی مانگی یاری 2017 هێنرابنە هەرێمەوە. دوایەوەی وەزارەتی ناوخۆ بڕیاریدا کە تابلۆی هەرێم بداتە ئۆتۆمبیلی ئەوروپی و بێسەرەتا بەشێک لەو شۆفێرانی ئەو ئۆتۆمبیلانەیان پێیە بڕیارەکە بە گونجاو دەزانن. ئەوان دەڵێن هەندێک لەو ئۆتۆمبیلانە کاری نایاسایی پێدەکرا بە ئاسانی نەدەدۆزرایەوە، هەندێک جار گرفتی بۆ ئەوانیش دروست دەکرد. خاوەنی ئۆتۆمبیلێکی ئەوروپی دەڵێت دوو مانگجارێ دەچێتە سنووری ئیبراهیم خەلیل بۆ نوێکردنەوەی مۆڵەتی مانەوەی ئۆتۆمبیلەکەی، بەڵام با جێبەجێکردنی ئەو بڕیارە ئەو کارەی لە کۆڵ دەبێتەوە. بەڕاستی ئەم بڕیاری حکومەتی هەرێمی کوردستانم زۆر بە باش زانی، چونکە خەرکانێکی زۆر ساری ئەوروپیان بەدەستەوێت لە شقامەکاندا دەسوڕێنەوە. من دەستخۆشیان لێ دەکەم کە هەسان بە ڕقەمکردنی ئەم سار ئەوروپیانە. خۆی دوو مانگجارێک دەبێت بسی نوێی بکەیتەوە مەنەفێسەکەی. ناخۆشی ڕێگا و ماندبوونی ڕێگا تۆزێک زەحمەت و لە بما ئەگەر ڕقەم بکرێتن ئەو کێشەیەمان لە کۆل لەفتۆ. بەڕاستی بڕیارەکە هەموو ڕێکارە یاسایی و هونەریەکانی تەواو بووە و لە دوای تەوابوونی پشووی جەژن ئەو هاوڵاتیانەی خاوەنی ئۆتۆمبیلی ئەوروپی و فەحص مووقەت و بێسەرەتان دەتوانن دەست بە مامەڵەکانیان بکەن. لە بەرامبەر پێدانی تابلۆی هەرێم بڕێک پارە لە شۆفێرەکان وەردەگیرێت، پارەکەش با پێی بستۆنی ئۆتۆمبیلەکان دیاری دەکرێت جگە لەو باجەی کە دەبێت بیدەن. جێبەجێکردنەکە بەڕاستی زیاتر لە بەرژەوەندی خەڵکی هەژار و کەم دەرامەتە، چکە ئەو ئۆتۆمبیلانەیە کە بە پێی ئۆڕێنمایە تۆمار دەکرێن سەرجەمی ئەو ئۆتۆمبیلانەیە کە بێ تابلۆ نیاخود ئەوی کە پێ دەڵێن حلوجیانەوەی کە ئۆتۆمبیلی ئەوروپییانوانی کە مۆدلەکانی نزمە. ئەو بڕەپارەی کە دیاری کراوە زۆر زۆر کەمترە لەوەی وەکو لە ئۆتۆمبیلەکی ئاسایی تۆمار دەکرێتن. یعنی هەر لە بۆ نمونە ئۆتۆمبیلێکی سێپستن بە 400 هزار دینار تابلۆ پێدەدرێت. بڕیارەکەی وەزارەتی ناوخۆ لە دووی مانگی داهاتووە دەخرێتە بواری جێبەجێکردنەوە. ئەو ئۆتۆمبیلانەی بڕیارەکە دەیانگرێتەوە دەبێت مۆدێلیان لە سەرووی 2000ەوە بێت. ئۆتۆمبیلە ئەوروپیەکانیش دەبێت پێشێکی مانگی ئایاری 2017 هێنرابنە هەرێمەوە. هێرشقادرێن ئارتی هەولێر.